زۆر کەس هەیە وەکو من لەو ژیانەی بێ هیوایە نەفرەت دەکەم لە خۆم و لەو ژینە بێمانایە دۆستاتی هەرچێ دەکەی پەشیمانی لە دوایە برادەری ئەوڕۆکە لە دوای کەیف و سەفایە هەتاکو ئیشی پێتە زۆر لەگاڵت هەبایە دەڕۆی لە بوار شوێنێ وەک سێبەر لەگەڵ تایە عادەتی کەسی خوێڕی و ئینسانی سفرەوایە بۆ بێگانەی هیچ نییە هەر بۆ خۆی ئازایە هەرکە ئیشی پێت نەما لە دوات دەکاتی ئایا دەڕوات و بەجێت دێڵێ بە خەیاڵی دانایە وان دەزانی دۆستەکەم بۆ من پشت و پەنایە ئەمن لەگەڵی چۆنم ئەویش بۆ من هەروایە نەم دەزانی نامەردە سفرەیە و بێوەفایە تازە ڕۆی پەشیمانم خۆزگەن لەم ناسیبایە بۆ دەوەندی گەرمیانی قاچاقچی فەڕەنسایە یادی شۆڕش گەرمیانی یادی لەیلاداندایە لەگەڵ ڕەوەن گەرمیانی هێرشیان لەگەڵەدایە پێغەمبەر سەرکەوتوو من شاد بنەو چار برایە کەسیان دەرە قەت نایە یادی نووری گەرمیانی دەوەندە ستوریدایە یادی نووری گەرمیانی ئەو گەورە مامۆستایە ئاماسیان لێرەیە دۆستەشی بە وەفایە مەریوان نواتود و کوردی ڕوکنی دنیایە سیبەری نواتودوی چاوی لە چاوم نایە نۆهەتود و پێخۆشە دەڵێی بەهەشتی خوایە ئاوەدا نۆهەتود و پیاوی مەردی تێدایە نەهرۆ نامۆی لە دوێنم بە ئەنەڵێ ناوم نایە شادی نەهرۆ نامۆیەوە ئەو لەو مەزلی سەیدایە لەگەڵ زەمانەی ئێستا زۆرم کێشاوە تاڵی چی بکەم دڵ و دەروونم لە غەمدا نابێ خاڵی دایما خودامە وەک سۆفی سەر بەرماڵی گەر نمازە کە دەوەن دەمرم بەبێ هەواڵی چێ بەم ژینەی دڵخۆشە هەزار خۆزگەم بە حاڵی بەخوای منداڵی دوێنم بوویمە پیری سەد ساڵی لە منداڵی یارم بوو تا عمری هەژدە ساڵی بەڵام زۆر بێوەفا بوو شووی کرد بە کوڕی خاڵی لە ئازادی باریان کرد چووینە قەریەی تاڵی بۆ کاک دەوەن گەرمیانی پایەدار بێ و نەناڵی فەڕەنسی پایەدار بن بەستامە تێڕەواڵی یادی ڕەنجە فەڕەنسی بژی تا هەزار ساڵی لەگەڵ ڕێبەند فەڕەنسی دوور بن لە غەم و تاڵی لەگەڵ ڕێبەند فەڕەنسی دوور بن لە خەم و تاڵی لەبەر سەرسینگت دەمرم دەڵێی بەخچە و پاوانە لەبەرە و گەرنەی دەمرم پڕ لە مۆری و مەرجانە زولفت دەڵێی قەدرانە کەزیەت لەسەر ملانە ئەگەر ڕۆژێ نەدبینم دنیام لەلا زیندانە لەسەر هیچ و خۆڕایی بۆوان لێ دەکەی گیانە بۆ چاوی تیر هاێژت بۆ دەمکەیتە نیشانە نەکەی بڕۆی جێملێڵی ماڵم بێت تۆ وێرانە جوانی وەک تۆم نەدیتیا لە ناوەرچی ئینسانە ئەوەی تۆی پێزوان نەبێ پێدینە بێئیمانە لە تاو بەش نێباری کرد حاڵی من پەرێشانە کەینێ قەولم پێ دەدەی دڵم تێنووی جێژوانە هەزار خۆزگەم بەو کەسەی شەوێ لە تۆ میێوانە بۆ دەوەندی گەرمیانی بەتوانایە بەتوانە قاچاقچی فەڕەنسایە ئەشهەدو کە لێزانە ئەو دەوەندەم خۆش دەوێ چاو مامەسیانە مەریوان نواتود و بۆچی لێم نیگەرانە سیبەری نواتود و کاک نەهرۆش لەگەڵوانە هەر هەمیانم خۆش دەوێ بۆ سوێندەوە بەو قورعانە ڕێبینی گردە سووری ئەو شۆ لێرە میوانە یادی شۆڕش گەرمیانی قەت نایدەم بە بێگانە لەگەڵ ڕەوەن گەرمیانی لە یەکنەم بنەو دوانە بۆ هێرشی گەرمیانی بەوی دەڵێم چاومانە برای خاڵان دەوەندین بۆ سوێندەوە بەو قورعانە ئای پیاو سەری سۆڕە دەمێنێ لە نازی ئەو عفریتەی شێت و شەی لای کردی ماو بەژنە ڕێک و قیتەی ئەی فەرۆ بەژنێ باریک وایە دەژی لەو کۆریتەی نازانم کوب مێردی کرد باو کابرایە ساقیتەی شەوێ تاک و بەیانی
دعالێت لەلیتەی یاخوا مێردەکەی بمرێ ئەو شۆلێ دەم لافیتەی ئەو شۆلۆی دەسمە جوانێ بکەومە قوڕولیتەی دەسمە پێش دەرچی ماڵیان دەری دەینم بەفیتەی وای گەری لای فەکەکەی لە خۆم دەدەم خەریتەی وەک پێشمەرگەی یەچێتی تەنزیمم لە کۆمیتەی پارتی زیندانیم داتێ لە زیندانی زاویتەی بەخوای تازە بەرنامم بە 2000 وەسیتەی بادەوەن جێ بگرێ لەو بەندە بە تەختیتەی هەزار بەندی نەزانم لە دەست ناگرم لاقیتەی بۆ دەوەن گەرمیانە زەفتی کە لەو شریتەی قوربانی سیبەری بێ دهۆک هەتا زاویتەی ئای دنیا بۆ کەس نامێنێ لە بۆ هەتاتایە مەنازە بەوەیەتە لە ماڵ و لە سەرمایە گەورەی هەر بۆ خوایە هەر خۆی گەورە و پاشایە ئەو دنیای لەی بینی هەموو شتێکی تێدایە لە شوێنێکە خۆشیە بەزم و ڕەزم و هەڵایە لە شوێنێ خۆرپێوان و گریان و ئەوەیلایە لە شوێنێکە بەهارە نەبارانە و نەبایە لە شوێنێکە ساردیە لە شوێنێکە گەرمایە ئەو دنیای دەیبینی قابلی ماشەڵایە سەیری هەر کەسێک دەکەی بە زۆرێشی خوڵقایە یەکێ نەزان و جێلە یەکێ زنی وریایە یەک دڵتەنگ و غەمبارە یەک لە بەزم و سەمایە یەکێ دەستە مزگەفتێ یەک لە دیسکۆ مەلهایە یەکێ تێر و پۆشتەیە یەکێ برسێ و گەدایە یەکێ بەخۆشی دەژی یەک سەری لێ شێوایە یەکێ کوڕە فەقیرە یەکێ بابی ئاغایە یەک خزم و کەسی زۆرە یەک بێ کەس و تەنیایە یەکێ زۆر کوڕی چاکە یەک خوێڕی و بەڕەڵایە دەوەندی گەرمیانی یادی لە یاداندایە تا خاچی فەڕەنسای بۆ من پشت و پەنایە قاچاقچی ئەم مەشهورە کەسی دەرەن قەت نایە ئەتمەنکاری قاچاقیش ئیشی پیاوی ئازایە بۆ ڕێدە فەڕەنسی بە دوور بێ لە بەڵایە بۆ ڕەنجە فەڕەنسی ڕەواڵی لەگەڵدایە یادی ڕێبەن فەڕەنسی سەد بریال لێرە بایە ئەو گەعدەی بدیبایە دووبارە کاک دەوەن دووبارە کاک دەوەن باڵێنە ئەو نایە شادی ئامەسیانی بە دوور بێ لە بەڵایە مەریوان نۆهەتود و خاڵسی بەر لە دوایە شادی نەهرۆ نامۆیە دەڵێ ئەبا ساغایە ڕێبین گرگە سۆری ئەو لەو مەزلی سەیدایە هیچ کەس وەک تۆی پێ ناکرێت تا دنیا بە دنیا سەر تۆپا لە هەولێرێ دەوای دەردەم نەزیرە خۆشم دەوەی بەدڵ و گیانم و دەم تۆ لە بیرە لە تاویش خوجوانی تۆ ئەدڵەم کۆت و زنجیرە بۆ خوازبێنی دەنیارم سیسەید و شێخ و میرە بەعبدە تۆم نەداتێ زاڵم و بێزەمیرە شێوەک من تۆی خۆش دەوێ بەلوتفی تۆ سابیرە نەحبەینی سنگومەم کرد هەسب یا دەڵێ شیرە تەندەت لەگەرنی جوانە زێڕ و خەنا و کەولیرە پایەدار بێهێرش تا مردنێم لەبیرە برای کاکە دەوەندیا بەرزن بە قەوم و تیرە هێرشم خۆش دەوێ تەسویرکەن بەو کامیرە ئامەسیان لێرەیە قەت پێی ناڵم فەقیرە دووبارە بۆ شۆڕشی بۆ من گەورە و ئەمیرە ئەدی ڕەوەند لە شێە دەزانم متەحسیرە ڕەوەندی گەرمیانی دەڵی کوڕە وەزیرە
زار ما شاء الله زواني زوان ونرمو عليمي لبرسر كل ما الدمرم لدروشة وقسيمي دلدار بخوشة ويستنبو دردي من عشيمي زواني وقتهم نديتيا لنا وزار فليمي هاردك هم خدايا تو رحمن ورحيمي بعض مدنير مداوي لقل ملاك كريمي بيعتوا وسبوهم نبي دس مجر فاكوليمي وغا قرمياني او بناري تقديمي مع مستقر يعني دزار تسمهيمي شاد بنوري قرمياني تو برام نبي سيمي ونرمن لو مشهورا لو هوليري مهيمي لو هوليري مهيمي خوشترین کاتی جنمم او کاتی تو دبینم دلدارم خوشه وستم فیدات بی همو جینم دسر ناگرم لبعالات دسر تو برجی خینم خوشم دوی بدلو جان سوین بی معنو دینم ورد دستم دستوکا سارش کزاعمو برینم همو شوی عدد دکم بتساوی فراسرینم آتو آرزو متوب بيها السرين بدك مخانمي مالي لكن ترى حجينم وادك أبالاي تومي لا بهشتي برينم وكفر هادي شيوان شيت الشيدة الشيرينم يانا وكا كاممي عاشق بخاتو زينم اما السيان ليريا دوستو براي الشيرينم بيادي كو ماسبوني هرعو هالي ببينم بيادي كو ماسبوني وخرنجيني ببينم لارس شان بپرسان ضلای عوری و پرینا سشش دردن لماله قدری و رابی و آمینا دو شمام سرسنجان یا خوخیک هرمینا دای گول استیان لینا دای کارک هنگینا نلاصد بخور بامی تادشت معمزینا شادی کاکسی وریا بندی بندی ببینا نوحتو دو بخوشا بهشتی سرزمینا آودا نوحتو دو اشهدو کرنجینا مریوان نوحتو دو تصوير كبا ودربينا وعدوان قرمياني ما دوستي يقدينا عقيلا مانزيبي او رب العالمين ونهرو نامويا بندي بندي ببينا دوباربو نهرويا ما شاء الله اخوان شيرينا قرد الصوري مخوشاد صار ورم كاك ريبينا باي ذربي الريبين ما دوستي يقدينا ما دوستي يقدينا